نابێ. نە بەخوا بۆ دەستنوێژکردن، بۆ جلشۆرینیش نابێ، بۆ خۆشۆردنیش نابێ. لە گەڕەکی خاکم لە شاری سلێمانی ئەم پەرداخەی بەدەست منەوەیە بە حیساب ئاوی خواردنەوەیە، بەڵام زیاتر بۆنی نەوت دێ وەک بۆنی ئاو، یعنی بە جۆرێک لە حەوشەی ئەم ماڵەی کە وەستاوم لەبەر بۆنی نەوت خۆت ناگریت. من بۆ قسە و باسی زیاتر دەچمە لە لای یەکێک لەو خاوەن ماڵانە دا. حاجی سڵاوت لێبێت، ئەم پەرداخە ئاوە ئەخورێتەوە؟ نەوەڵا ناخورێتەوە ڕۆڵە گیان، بەس بۆ حەوشە شۆردن و بۆ جلیش نابێ. ئەکڕین لەو ماڵانە ئەیهێنین بۆ خواردنەوە، بۆ چێشت و ئەمانە. ماوەی چەندێکە ئەم ئاوەتان بۆ جۆرەیە؟ چەند سەر ئاوە؟ ما وەڵامە چوار سەرە پێنج سەر ئاوە بێ. چەند سەر ئاوە؟ وەڵا بۆ مانگی ئەچێ. مانگێکە ئارە وەڵا مانگێکە ئاوەکەتان ئارە وەڵا مانگێکە ئەبێ، بەس نایگرم، نایەلم بچێت تەنکێکەوە، ئەلێ قەتحی ئەکەم. ئەم جاریان چوێ تەنکێکەوە، نەمزانی تەنکێکم شۆرد بۆ بەیانی ئاوات ئاواتەوە، نەمنێشت بڕاتە تەنکێکەوە، 100 2 سەترم لێ گرت، سەیرەکەم هەر نەوت. لایەنی پەیوەندیدارتان ئاگادار کردوێتەوە؟ زۆر هاتن، ئەرەوەڵا. پشکنیان بۆ ئاوەکە کردووە؟ هەر ئاواتێن قسە ئەکەن و ئاگر ئەنێنە کلێنسە و مقابلەکەن ئەڕۆ. سەرەتا چۆن هەستان بۆ بۆ نەکرد؟ چۆن ینی واتان کرد کە تێکەڵی ئاوی خواردنەوەتان نەبێ؟ تێکەڵ بوو، تێکەڵ ئا کردمانە تەنکیەوە، نەمانزانی، سەیرەکەین هەر نەوتە، ناخورێ. ئارەوەڵای ئیسە نایلم بچێتە تەنکیەوە. من بیستم نەک بۆ خواردنەوە، تەنانەت بۆ دەستنوێژگرتن نابێت و گوایە دەموچاوە کزێنێتەوە. ئەرە بەخوا نابێ، نە بەخوا بۆ دەستنوێژگرتن، بۆ جلشۆرینیش نابێ، بۆ خۆشۆردنیش نابێ. لە کاتی دەستنوێژگرتنا دەموچاوت تەکزێتەوە؟ ئارە وەڵا دەموچاومە کزێتەوە. ئە بەو ئاوانە دەستنوێژەگرن و ئێستا لەو ماڵانە هێنامانە. لە ماڵ ئا لەو هەم ماڵیان ئاوا بێ لەگەڵ ئێوە خوایە ئەو ماڵی هاوسێمان. یانی پەناتان بردۆتە بەر ئاوی بیر بۆ ئارە وەڵا ئاوی بیر بۆ خواردنەوە. ئەی بۆ جل شۆرین و بۆ جل شۆردن، بۆ خۆ شۆردن ئەی بنی بە هەلەوە. داواکاریتان چییە وەکو دانیشتوانی ئەم گەڕەکە؟ داواکاریمانەوە تا ئەم نەوتە بدۆزنەوە، بزان لە کوێوە تێکەڵم ئاوە بووە. پێشووتر ئەو گرفتەتان نەبووە؟ نا. ئەم ماوەی ئەوای لێ. ئارە وەڵا مانگی ئەبێ. زۆر باشە. دەستان خۆش بێ. زۆر سپاس دەکەم. بەڵێ، ئەمە وتەی یەکێک لە خاوەن ماڵەکانە کە گرفتیان هەیە و ئاوەکەیان تامی نەوت دەدا. من بۆ زانیاری زیاتر قسم لەگەڵ بەختیار تاهیر بەڕێوبەری ئاوی سلێمانی کرد. ئەو باسی لەوە کرد کە ئێمە بەدواداچوونمان بۆ سەرچاوەی ئاوی ئەو گەڕەکە کردووە، ئاوەکە سەلامەتە، بەڵام دەکرێت لەلایەن هاوڵاتیانەوە گرفتەکە دروست بووبێت و لە یەکێک لە گەڕەکەکان ئاوی نەوت هینە نەوت تێکەڵی ئاوەکە بووبێت، ئەگینا سەرچاوەی ئاوەکەمان سەلامەتە و شیاوی خواردنەوەیە.